ئەی دلۆ ژارۆ لکوونە دەشت و زۆزانن دمن کانی ئەو جەژن و سەما و گەشت و سەیرانن دمن چاخەکی دوور و درێژە کۆژوان دوور بوومە ئەز گوه بدا بەرقیر و نال و ئاهو ئەفغانن دمن من divê کۆن و جوان بم بچمە نێڤ باغ و ڕەزان کانی ئەڤرەنگن و جوانی کانی بوستانên دمن شاهی و نەورۆزە ئیرۆ تێن سەمایê کەسکە سۆر تێنە بەر چەعvê مەگاڤ و چاخ و دەورانên دمن کەسکە سۆرن چۆخ bi سورما سەر بزێرن جەنگ و بەز کالکونا دەهری و خفتان و میتانên دمن ئاه دبیرە من دەمانە ئەو دەمێن شێرین و خۆش تەفگەر و لیزێن بڵۆتکە دەنگ و خۆشخانên دمن من دناو باغ و ڕەزاندا لۆ ددان بێ ترس و فرس من گول و نێرگز ددان هەفکا گولیستانê دمن سەرخۆشێ دەنگێ بلوراوی شیڤانê بەرزنێر کانی ئیرۆ ئەو بلور و ئەو بلورڤانê دمن تەف دبن لنگێن نەیاران تێن پەلاختن یەک بەیەک ئەو وەڵات و ئەو سەرا و گورج و ئەیوانên دمن ئەی جەگەر خوین بەس ببێژە پر درێژە ئەڤ درام ماچێ لێوێ ئەرخەوانی دەرد و دەرمانên دمن